کە چاڕوان نەدەکرا ینی پێشمەرگا و شوێنانە هەموو بە چەکیان گرت بە خوێن شەهیدیاندا لە داعشیاندا کە داعش ترسنووکترین هێز بوون ینی بەقوترین هێز بوون شەڕیان لەگەڵ کرد و بە ئازانە بەڵام دیار بوو پلانی پێشوەختە هەبوو ئەو هێزەی کە هێزێکی فەرمیە سەر بە یەکەتی نیشتیمانی کوردستان ئەوان سەرپێشیەکەن لە دوێنێشەوە خۆیان حازریان کرد هەڵاتن کە پێم وت بۆ دێن ڕادەکەن ئەوە تبەنگیان خستە سینگی من وتی نەڕووی دەتکوژم ینی زۆر نامەردانش بوون لەگەڵ ڕۆیشتنیان با بزانم ینی ئەو چی بوون هەڵاتن عقید ئێستا لەوێ بزانە حقیقەتە هەموو زۆری هەڵاتن بەڕاستی مەعلەسەف شەرم لە کوردبوونی خۆمانەکەینەوە لە هەر کیەوە هاتبێ لە هەر لایەنێکەوە لە هەر کەسێکەوە هاتبێ ئیشێکی زۆر غەڵەتیان کرد کەرکک زۆر شایستەی لەوە زیاترە شایستەی هەزاران پێدانی خوێنی زیاترە مەعلەسەف سبەینە چۆن لە ڕویان نەبێنە سەر شاشەی تەلەڤیزیۆنەکان باشە بۆ شەڕی کرا شەڕ نەکراوەنی وتیان شەڕش نەکرا ئەو بۆ شەڕی داعش بەقوتر بوو یامە کاکە شەڕی داعش بەقوتر بوو یامە تۆ خۆ پرسیارە ناکەی لەگەڵ شەڕەکانە نەبووی ئەوەی بێدەنگ ئەو شوێنەی ئێمە ئەمریۆمە لێدایکوش ئێستاکە فەرمە فرۆشرا بێدەنگ بە ئێمە چۆن بەهی سەر هەڵبین لە ئاسخانەوادێ و شەیدانە چۆن لە ڕۆماوی قسە بکەین ئەمە پێشمەرگانەی کە بە غیرەتیان هەیە ینی لێرە چۆڵ ناکەن غیرەتیان جۆڵاوە کە برادەرانیان لە شوێنێکی تر کە شەڕیان نەکرد بەخانەوادەی شێکەوادی خاین بڵێ چی ئەجاران شەهیدماندا ئەوەیە وێ لێرا بکوژێ باب مێرە تۆ کاکە دەی تەوزیع من کاکە والله داوەشە لەو حاڵەی باشترە زۆر عیبە بۆ ئەوەی کە لەوێ هەڵهات چیۆن بە ئەڵڵا عیبە بۆی لێرە یامە خوێنماندا شەهیدماندا ئیساکە بە بەتاڵی بەجێهێنش واللهی عیبە بەجێهێنش شەهید شێرکۆ چۆن لە ڕووتان دێ بڕۆنەوە هەموو دیلەتان بەدەستەوەدا چۆن لە ڕووتان دێ خوا شەربەزارتان کا ئینشەڵڵا خوا فرۆشتانە خۆیەوە شەرتان نەدەکردێ بابا کرد ئەبێت جەنازەکەمان لێرە بڕوە جەنازەکەمان دەبێ لێرە بڕوە ئەم لالای تێنێ جەنازەکەمان لێرە بڕوە خۆیەوە نەتارەکریە بابا کرد وە چۆڵتان کرد ئێوە لە بەرچ بن دوو عیمارەکانتان دانیشترایە ئەتا ئێمە باکردایە مردن باشترە مردن باشترە لەو حاڵەیە مردن باشتر نەبوویان خیانەتیان کرد خیانەت داوایان کرد پێشەوە کە لێرە ڕاگرن شەڕ نەکەن بەڵام ئەم پێشمەرگەی لێرەیە هەموو ئەوانن کە سوێندیان خواردووە ئەم پێشمەرگانە هەمووانە کە سوێندیان خواردووە تا سەر ئێسقان شەر بکەن لێرە چۆڵ ناکەن بە ئەو هێزانن کە پێشتری شەڕیان کردووە شەهیدیان داوە تەسلیمی کەس نەبوون ئەوە لێرەن بەڵێ هەمویان فرۆشتاکە بەرگری پیاکەوتن هەمووی فرۆشتاک لە تەک ڕووداوە هەمومان هەمووی گریە هەموو شێن ئاتۆ بروسیارەکە داوە بکە